چاوی ماچەکەم. می چاوی ماچەکەم، ئەو دوو چاو ماوە، هەردوو چاو، ئەو چاو مێ هەردوو ماچ دەکات. هەموو شاعرەکان بەڕێزن. ئەڵێ مامە شاباز، أوه يا ولد، أوه يا ولد. مامە ئاکۆ کەمپەنیە، مامە ئاکۆ. بەخوا تۆ ئێوە ئەوە بۆ پلانە گێڕن، من زۆر بێکەس و دامە. یەک کەسم. تۆ هەموو ڕۆژێ لێرە کەوتووی. مامە ئاکۆ، مامە ئاکۆ، دەست لەسەر شتێ ئاگادار بە، کەمپەنیە مامە حەمەی لایە، بەخوا 4000ی بۆ نێرە. بەخوا کەمپەر کوا کەسی لێ نییە، بەخوا بەس ئەو دنکەم. دنکە و ئەگە حەمە و ئارەڵا هەرە چاچوار. ئاورا و پاداش ئەوانەی من وەڵای هەمووی کەسی فەقیرم بە قورئان. ئەڵێ سەرخە سەرماڵەیەم، ئەروەڵا کڵا هیچ بۆی ناوێ، بەخوا بەلەم دێ، بەلەم ڕوا، بە قوربانە بە ماماکۆ، ماماکۆ مەلک. وەڵا من یاری ناکەم کاکە، وە چییە، وە تۆ کەمپەروشتر لایە، یەک دنیا خەڵکی لایە. بەو خوایە کەسە سێم، بەخوایە کەسە مامە شاباز سێ تۆپێکە، تۆ سێ تۆپەکە. من ئەوە لەمە داواز دە ئیشی هی نەهێنم. بینێرە مامە کەمپەریە، بینێرە کەمپەریە. ئیتر من ئەچێم بۆ خۆم واز لە خزمەت و شتێنم، بەخۆ ئەم خزمەتە داکاری من نییە. نەمووی کەمپەریە. الله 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 الله. کورە ئاکۆ ئەڵێم ئەوە تا کورە مامە. کارۆکەی گیان. مامە کارۆکەیە، مامە کارۆکە، کورە مامە کارۆکە. دەست خۆش کاکە حەمە، ئاک بژیت. ئەزانی چۆنە، لە مینهەکەی من نابیتەوە، من کەسێکم خزمەت. سەیرگە مامە، من مەسەلە هیچ نییە، مامە ئاکۆ بەتەنیایە، one v squad، یعنی one v squad. جەماعەت هەرەموتان کارۆکە گەردی، زۆر زۆر سپاس کاکە کارۆکە گیان، مەمنونم. چاوەکانە ماچەکەم. کاکە حەمە دەست خۆش، follow ی کاک کارۆکە و کاک حەمە. ماماکوی دڵم، بە قوربانە بم، خەجاڵەت دەگر ماماکۆ، تکایە share مەنێرە، قبوڵی ناکەم. کورە بەخوا بەم دۆڕانیا دڵمە تەقی ئەم شەو، ئەوە چێ دووبارە کردەوە. من برا بچووکی حەمەم، ئا قوربانە بم، چاوە ماچەکەم. باشە دابان، من بردمەوە یاریە، پرسیارێکی لێ یەکەم، پێت ناخۆش نەبێت. تێریکە ئەشبێ وەڵام بیتەوە. بەسەر چاو. عادەتم وایە، بەجدیمە. بەخوا بەجدی زۆر. زۆر بەجدیوە، گوێ بگرە، ناوی دوو کەسایەتی ئەڵێ، ئەنجامە record یشە، بڵاویشە بێتەوە، دڵنیام. تۆش ئەگەر برتەوە لە من ئازاد بەر پرسیارێکی ئەتوانی بیکەی لە من. باشە ها. جەما ماکۆ. ئەگەر ئێوە لە ناو خۆتانە کۆمەڵێک کەسنەوە، بۆ نمونە هینتان هەیە، دەست خۆش کاکە ئارە، گۆڵستار و تانێ و لە بواری کۆمیدیایی شەکەن، ئەگەر ڕۆژ لە ڕۆژان سەر شاخێ بووی، پرسیارەکە نەکەی بە کۆمیدی، بۆ تێ یەک اختیار هەڵبژێری. دوو کەس لەسەر شاخی خەریکە بەرەبنەوە، تۆ یەکێکیان ڕزگارەکەی، ئەو دوو کەسەش یەکیان مەلاقاتی لە یەکیان ئاکۆ بچکۆلە، کامیان ڕزگارەکەی، کامیان ئەکەوێتە خوارەوە؟ من یەکەم شت یەک قسەم ناوێ، یەک قسەم ناوێ، سەری. باشە باش، ئەخە ڕوونکردنەوە بۆم دوایانم ئەوان. ڕوونکردنەوەی تیان نییە جۆری. من یەکێکم لەو ڕۆژنامە نووسانی لە تەواوی ژیانما کە پرسیارم کردو بەس وەڵامم ویستووە، چونکە ڕوونکردنەوە واتە فێڵکردن. باوەڕم بە ڕوونکردنەوە نییە. کامیان ڕزگارەکەی؟ ئاکۆچکۆل، چونکە من هیچ دژایەتی کەس ناکەم. جەماعەت ئێستا هەر point ێکتان لایە بینێرن. جەماعە 120 point، جەماعە فیدوە وڵا کڵاوی بۆ کاکە، بۆ کڵاو براکەم، هەموو شتە هەیە بەس کڵاو. ئاکۆ، ئاکۆ 20 point ماوە، ئاکۆ 10 point، 10 point، 10 point. ئەرێ کاکە، لەو هەموو کڵاو ئاکۆ، بۆ خاتری خوا کاکە، مۆتا هەیە، چنورە هەیە کاکە، ئەو دۆڕاشی جەماعە فیدوە. جەماعەتم چلو ئێستا point. داڵێ ئاه برانە ڕۆ. قوربانم کاکە، دەست خۆش، دەست خۆش کە حەمە شاوشین ملێنە گیان، قوربانی هەمووتان. باوکە ژیانەوە چی بۆ هاوتۆ؟ فقط مامە ئاکۆ وەڵی مەسەلە پۆز نییە بەرامبەر هەر هەموو یاریەکە دەبڕۆ دێ قەسەم بەخوا بزۆرم بە خاڵمانایە بە تەنیا بەرامبەر پ دەبڕۆ دێ. وا نییە. جەماعەت. دەست خۆش مامە ئاکۆ گیان دەست خۆش خاڵە ملیۆنەر قوربانم ملیۆنەر گیان وڵی ملیۆنەر نی بلیۆنەری بە شەرەفم مامە ئاکۆ ماماکۆی چیدا ماماکۆ بلیۆنەر نییە خۆشی کوژە ملیۆنەر نییە. بەتەنیا ئاخر وەڵی مامە ئاکۆ مامە ئاکۆ ناوەکە و لە کابرایەکی فەقیر و هەژارە چێ بە قورآن ڕۆسۆ دەخەم. کاکە سێری وانەی من کە دەوڵەمەند ملیۆنەر کارۆکە گەردی حەمە چاوشین دنکە ئاورا ئەمان هەر یاری بە پاروشتی واکەن پۆینت چییە؟ وای مامە ئاکۆ برا گەورەیە بەخوا. وڵا دادە نادیا گیان ئەبێ بچی پۆینت کڕیت ئەو شتانە هەروەڵا دوای بینەری بۆ دابانە جوانە. قوربانە بم ملیۆنەر وڵا گیان. بەر کڵاو یان نا بەر کڵاو بە قورعان دۆڕاین کاکە خوا حافیز. وەڵای ملیۆنەر بلیۆنەری ئەو ناوە بگۆڕە مەیکە بمە ملیۆنەر بیکە بە بلیۆنەر. وڵا نادیە جان دادە نادیا گەر مناڵی بچکۆرشتە هەیە 10 ساڵ 11 12 13 نەزانم با فێر جەماعەت هەستەکەم ئەمە پلانە 21 چرکە ماوە ئاگاتان لێ بێ بە قورعەت وس ئەها هیوادارم هیچ شتێک ناوە نەیادەم. ڕۆی چاومانە هەموو شارە زۆر پرسیارێکی قورسترەکەم. کردو تەواو با بدۆڕم بەخوا ملیۆنەر یەت من سەربەح الملیۆن یەت کورە. وەڵا ئێمە من ڕاستی پێ بڵێمەوە خۆم پێم وتن وتم شاکارنامەیان بۆ بنێرە بە زۆر پوینت و شت نەنێرن. لە خۆشیا جپسە خۆم هاوڕان بردمەوە ئەجا سەری منە پرسیارەکەم. خوا بگرێ. من مایک داخم من کامێرە داخم. نا مامە شاباز. گیان. دوو پرسیار. نەخێر یەک پرسیار. یەک پرسیار دوو وەڵامە. ئەها ئۆکەی. ئایا کاک شاباز قلی هەیە ئایا نا؟ قل نا من قلم نییە. نا مەقسەدم یە کەپڵ خۆشەویست نا ئەزیز. قلم نییە بەس کەسێک هەیە زۆرم خۆشە. ئیشەڵا بۆ یەکە بن. ئیشاڵڵا. بەس من سینگڵم. کەسێکم خۆشویست 3 ساڵ خوا وەشی کوڕ دەرچوو. کاکە هەر هەمووی لە کۆمێنتا بنووسە فقط مامە ئاکۆ مامە ئاکۆ مەلیک دۆلارات ئەه برانە ڕۆفی دووها وی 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 مامە ئاکۆ بانە دۆڕێن بە قورعان پرسیاری کەپڵایەتی مەپڵایەتیم گەرسە ئێشتر و پرسیارەکاتەوە حیامە بێت وەڵا چوار گوڵ جەماعە چوار گوڵی جیاواز جەماعە چوار گوڵی جیاواز. وەڵی کاکە من ئەکەم شڵۆق ئە دەستان خۆش بە جەماعەت ئێستا پۆینتەکان جەماعەت سێ گوڵی جیاواز سێ گوڵ تخوا دوو گوڵ کورە بە قوربان تا بم یەک گوڵ کورە ئێوە چین بەخوا تا مژم تان خۆم یەک گوڵ کورە یەک گوڵ تخوا یەک گوڵ فی دوو فی دوو یەک گوڵ خۆمانە دۆڕین هەروەڵا پڕ بۆ جارە جەماعەت مەینێرن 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 جارێ بۆستە مامە ئاکۆ پەلە مەکە. جەماعەت بۆست ئێستا بینێرن. بینێرن. إيه حنا لا أسسنا لما لعب وحنا هنلعب بيه ئەک خۆم ڕۆڵا ڕۆڵا بابە. وای مامە ئاکۆ بەخوا نەگبەتە کاکە زۆریان خەجاڵەتی کردم کورە مامە ئاکۆ تو خوا بەسە کاکە وا مەکە وا مەکە وەڵا حوتی نارد کورە مەچوە ناو بەحری حوت ئەخوا. محمد مەچۆ ناو کن بەحری عوتە خوا عوت گرنەی بەخوا من لەم یارە نازانم گینا لێم ببیتەوە بە ناوی خوا بەدوا لێت لێتە بەم من تۆ لێزانی منم شتان نازانم کاکە بۆی لێم بیتەوە. ئەڵێ تۆ لە شعرا من لە یاریە وایە گەورم. وڵی نایزانم. وەڵا مایکیان بۆ نردی مامە. ئەڵێ ئەڵێ هاتمە بەس وەرە لام وەرە لام وەرە لام وەرە مامە شاکار وەرە لام وەرە لام وەرە لام. من حەپەساوم بەخوا. بۆ مامە؟ کاکە منەوە لای بەداخەمەوە بەخوا من تۆ فێڵم لێکەی. کورە مامە ئاکۆیە سەیریکە. مامە ئاکۆ گوبرام وایە وتمە نێتەوە بێتەوە سلێمانی نێتەوە ماڵی ئەمە قەستەم بەخوا نەقسێ لەگەڵاکەم نەی، چونکە ئەو مامە ئاکۆیە نییە لە برا زادەشتی بۆ کردوم کە تێ بگە. ئێستا مەسەلە ئەوە نییە بڵێم ئەوە بەس بەش بۆ خوایە بۆ خوا مامە شاباز، یعنی هەموو شەوێ مەسەلە ئەوە نییە هەموو شەوێ بەلای کەمەوە 30,000 40,000 point م بۆ نێ، یعنی تقریبا 150 دلار 100 دلاری. ئێستا بڵێم شێر ئەنێرێ ئەوە تا کوراڵم بە قوربانە بم کوڕە با دەفعی دەکەم کوڕە با دەفعی دەکەم بەس بە قورعان. کوڕە مامە ئاکۆ مامە ئاکۆ ڵا شێری نار بەس ئەوە جارێ ئا مامە ئاکۆ ئەوە جارێ شێرەکەی بە جارێ بێچووە دوای گەورەکانێری لێزە گەورەکە مەنێرە کاک. ها لێ های ئەها کورە ئەحلام بەسەرامەکە مامە ئەوە چییە پارانەرە مامە ئاکۆ عیب. مامە شاباز ئەڵڵا مامە ئاکۆ پرسیارێکی شتێکی باش بەدڵی خۆ لە مامە شاباز یەکەم شتێکی باسی ژیان بێت باسی شتێ بێت لە comment ا بینوسە. وڵای من هیچ شتێکی شاراوەم نییە چی بێ. ئەیار ئەیار. من کابرا نیم شتی ئەیارم نییە. ئارەمووی جەماعەت تۆ خوایە جەماعەت top یەکەم بۆ follow کەم 529 follow ی هەیە با بگاتە 700 200 follow جەماعەت یەڵ. ئەڵێ شعرێک بۆ سەر مامە ئاکۆ لە شعرێکی خۆش کە خۆشترین شعر بێ لەلای خۆیەوە پێشکەشی کا بۆ ئێمەی خۆشەویست بە تایبەتی مامە ئاکۆ. وڵی پێشکەشی ناکەم. بۆ point لێ نایە بۆیە.